بێستوم بانیتەوە بینەر و بیسەری تۆڕی میدیای ڕوودا و باش هەڵبەت لە کاژێر حەوت و نیوی ئێوارەی دوێنێەوە کۆبوونەوەکانی یادی ئەمری لە سلێمانی دەستیان پێکرد تاوەکو نزیک کاژێر دوازدەی شەو یازدە و نیوی شەو بەردەوامیانە بوو لە شاری سلێمانی دوای ئەوە گەڕایەوە فڕۆکەخانەی سلێمانی لەیەوە بەرەو بەغدا بەڕێکەوت کۆبوونەوەکان لەگەڵ هەوسی حزبی لە سلێمانی کردی ئەم مێشێتی نەوەی نێو یەکگرتوو لە هەرسێک کۆبوونەوەکە گفتوگۆی نیشتیمانی باسکرا کە ئەو گفتوگۆیە ببێ بە دەرچەیەک یاخود ڕێگە چارەیەک بووەوەی ئەم بارودۆخە ئاڵۆزی کە ئێستا لە عێراقدا هەیە چارەسەر ببن هەمنەوەی نوێ هەم یەکگرتوو و هەم یەکێتی نیشتیمانیش هەرسێ لایەنەکە بە داواکەی ڕازی بوون ئەوانش گوتوگویان کە ئێمە لە مێژە دەڵێن چارەسەری ئەم کێشانە بە گفتوگۆ دەبێت هەموو لایەک بە لێک تێگەیشتن و باسکردنی کێشەکان بەیەکەوە پێشنیازی چارەسەر بۆیە یەکدی لەسەر یەک مێزی گفتوگۆ بە چارەسەرکردنی ئەم کێشانە دەزانین بۆیە ئێمە ڕازین بەم پێشنیارە ئێوە کەی خۆتان لە نێو خۆتان هەم سوننە هەم شیعەکان بە تایبەت ناوخۆی شیعەکان ڕێککەوتن لەگەڵ سەدردا ڕێککەوتن کە لەسەر مێزی گفتوگۆ کۆ ببنەوە ئەو کاتێمەش وەکو حیزبە کوردیەکان وەکو یەکێتی وەکوونەوەی نیە وەکو یەکگرتوو ئێمەش پاڵپشتان دەبین لەگەڵتان دەبین هاوکارتان دەبین بۆی ئەم بارودۆخە ئاڵۆزی کە ئێستا لە عێراقەیە چارەسەر ببن و ڕێگە چارەی چارەسەر ڕێگەی چارەسەر بۆ ئەم بارودۆخی ئێستا لە عێراق بە هەموو لامان پێکەوە بیدۆزینەوە وە کێشەکان چارەسەر بکەین هادی ئەمری هەڵبەت بەم بارودۆخە یاخود بەم وەڵامانە زۆر دڵخۆش بوو تەنانە لە دوایین کۆبوونەوەشی کە کردی میدیاکان کە لەوێ بووین مایکمان بردەبەردەمی کە قسەمان بۆ بکات پێی گوتین کە ئێستا هیچ قسەیەک ناکەم لە داهاتوودا قسەی خۆمان دەبێت بۆیە کۆبوونەوەکان بە پێی گوتی خۆیان کە من لەوێ لەگەڵان قسەمان کردووە ئاماژیان پێدا کۆبوونەوەکان هەمویان ئەرێنی بوون کە لە هەرێمی کوردستان کردویانە چاوەڕوانن ئەوەیە کە کۆبوونەوەی لەگەڵ سەدر بارودۆخەکە یەکلایی بکاتەوە بە تایبەتی کێت نیشتیمانی کوردستان لەگەڵ ئەو ڕێگە چاریکە پێشنیازی کردبوو زۆر هاوڕا بوو تەنانەت گوتوگیان ئێمە لەسەر ماوەیەک بەر لە ئێستا ژاماژەمان بەوە کردبوو ماڵیمان چ لە سلێمانی چی لە بەغدا لە خزمەتدا یاخود دەرگای کراوەیە بۆ چارەسەرکردنی کێشەکان و هەموو لایەنەکانی عێراق لەسەر مێزی گفتوگۆ کۆ بکاتەوە بۆی کێشەکان چارەسەر ببێت هەروەها یەکگرتوونی ئیسلامی و هەروە نەوەی نوێش ئەوانش هاوڕا ببوون گوتوگیان ئێمەش ئامادەین هەچ ڕێگە چارەیەک بدۆزنەوە یاخود هەر شوێنێک یاخود هەر مێزی گفتوگۆ هەبێت کە بارودۆخی ئێستا عێراقی لێ چارەسەر بکرێ ئەمەش لەسەر ئەو مێزی گفتوگۆیە ئامادە دەبین وە کێشەکان دەمانەوێت بە زووترین کات چارەسەر ببن لەبەرەوەی ئەم بارودۆخی کە ئێستا هەیە لە بەرژەوەندی هیچ لایەنێک نییە هەروەها ئەو کۆبوونەوانی کە کرابوون چەند کاژێرێکی خایەن تەنانەت کۆبوونەوەکان تا ڕادەیەک داخراویش بوون بەڵام ئەوە ڕێگە چارەکان پێشنیاز کرابن و هەروەها هەندێک کەس یاخود هەندێک جێگە کە باز دەکرێن دەیانگووت ڕێگە چارەی هەموو کێشەکانی بەغدا دێتە هەولێر دێتە هەرێمی کوردستان تەنانەت باز لەوەش دەکرێت بێستون کە ئەو کۆبوونەوانەی کە بڕیارە ئەو گفتوگۆی هادی ئەمری پێشنیازی کردو بۆ چارەسەرکردنی کێشەکان ئەگەر لە بەغدا زەمینەساز دەبێ بۆ ئەنجامدانی ئەو کۆبوونەوە یاخود نەتوانرێت لەوێ کۆبوونەوەکان ئەنجام بدرێت لە یەکێک لە شارەکانی هەرمی کوردستان چ لە سلێمانی بێت چ لە هەولێر بێت ئەو کۆبوونەوەی ئەنجام بدرێت هەموو لایەنە عێراقیەکان شیعە سوننە وەروەها حیزبەکانی هەرمی کوردستانشکەوەی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کورسیان هەیە بێن لەسەر یەک مێزی گفتوگۆ لە هەولێر یاخود لە سلێمانی کۆبوونەوەکان بکرێت و هەموو کێشەکان چارەسەر بکرێت هەموو لایەنەکانیش کە گفتوگۆیان کردبوو دوێنێ لەگەڵ هادی ئەمری و قسە کرابوو بازەوە کرابوو کە ناکرێت لە دوورەوە یەکێک بڵێت کێشە هەیە قبوڵی ناکەم مزاهرە بکە معارزە بێت بەڵام نێت داواکانی ڕوبەڕوو پێشکەش بکات یاخود تویت بە تویت بکرێت ئەم بە تویتێک جوابی ئەو بداتەوە بە تویتێک کێشەکان و هەڕەشەکردم کە بۆیە دەگوت دەڵێن هەمومان هاوڕاین لەسەرەوە لەسەر یەک مێزی گفتوگۆ دابنیشین کێشە و ئاڵۆزیەکان باز بکەین هەروەها پێشنیازی چارەسەر بخەینە ڕوو وە کێشەکان بە زووی چارەسەر بکرێت لە عێراق ئەم بارودۆخی کە ئێستا هەیە بە زووترین کات عێراقیەکانی لێ دەرباز بوون پێشەوە بەختیار زۆر زۆر سوپاس دەکەم